خوای پەروەردگار یەکێک لە ئەو نیعمەتە گەورە و گرنگ و موهیمانەی کە داوێتی بە مرۆڤایەتی و جیایەکاتەوە لە باقی زیندەوەرانی تر بەتایبەت ئاژەڵەکان ئەویش بریتیە لە عەقڵ. عەقڵیش بۆ ئەوە خوای پەروەردگار پێی داوین بەکاری بێنین. کاتێک ئێمە باس لە بیرکردنەوە ئەکەین واتە عەقڵمان، مەکینەی عەقڵمان خستۆتە گەڕ و عەقڵ ئیش ئەکا، بۆیە ئێمە بیر لە کارێک ئەکەینەوە کە لە ڕابردووماندا ڕوویداوە یان بڕیارە لە داهاتووماندا ڕوو بدات و بیری لێ ئەکەینەوە چی بکەین چی نەکەین. بیرکردنەوە هێزێکی تایبەت بە خۆی هەیە، هەموو کەسێک ناتوانێ بیرێکی تەندروست بکاتەوە یان کات و شوێنی گونجاوی هەیە، ئایا ئێمە ئەکرێ هەموو کاتێک هێزی بیرکردنەوە بەکاربێنین و بیر بکەینەوە یان هەموو کاتێک کاتی ئەوە نیە ئێمە بیری تیا بکەینەوە چونکە کاریگەری نەرێنی و زەرەری هەیە هەم لە تەندروستی خۆمان بۆی ینی باسمان کرد لە پێشەکی پرۆگرامەکە تۆ لەسەر جێگە بیرەکەیتەوە خەوت لێ ئەسڕێ یان لەوانەیە لە کاتێکی ترا بیر بکەیتەوە کە بۆ دەروونت خراپ بێ. جا ئێمە ئەمڕۆ باس لە هێزی بیرکردنەوە لەسەر دەرووندروستی ئەکەین. زۆر گرنگە ئێمە ئەوەندەی گرنگی بە لاشەمان ئەدەین، بە دەموچاومان ئەدەین، بە دەم و ددانمان ئەدەین، بە هەموو ئەندامەکانی دیکەی جەستەمان ئەدەین، زۆر لەوە گرنگترە کە ئێمە گرنگی بە دەروونی خۆمان بەین، دەروونێکی تەندروستمان هەبێ. بزانین هێزی بیرکردنەوە لەسەر دەروون تەندروستی چ کاریگەرییەکی هەیە. ئەم تەورەیە گفتوگۆکەین بە میوانداری زۆر بەڕێز دکتۆر ڕەسوڵ ئیبراهیم پسپۆڕی دەروونی گشتی کە بە سوپاسەوە لە ستۆدیۆ لەگەڵمانە میوانە. دکتۆر جان بەخێر بێیت. سپاس. کاک دکتۆر بەخێر بێیت. لایەک باشن. سپاس بەخێر بابە بێ. گیان. سەلامەت بن یاخوا. هێزی بیرکردنەوە چییە گەر لێوە دەست پێ بکەین؟ سەرەتا بە ناوی خوای گەورە ئومێد دەکەم ئەمڕۆ هەموو ڕۆژێکی خۆش بێ بۆ هەموو لایەک. سەبارەت بە بابەتی ئەمڕۆمان ڕاستی چۆن ئەڵێی ئاماژەت پێ کرد ئینسان، ئەمە قسەی یۆنگە، دەڵێ ئینسان لە ڕووی کەسایەتیەوە لە دوو دۆخدایە، دۆخێک کە پێی دەوترێت دۆخی وشیار و دۆخێکی هەیە کە پێی دەوترێت دۆخی ناوشیار. دۆخی ناوشیاریش زۆربەی زۆری با بڵێین ئاژەڵان لەو دۆخەدان، کاتێک کە بەو مەبەستە نا کە ئینسان خوای چۆن ئەڵێی بیهێنینە ڕیزی ئاژەڵ، بەڵام کاتێک کە توانای داهێنان و بیرکردنەوەیەکی چۆن ئەڵێی خەلاقانەی نییە تووشی حاڵەتێک دەبێ و دواتریش کە لە تەوەرەکە باسی دەکەین. بە شێوەیەکی گشتی ئینسان لە ڕووی دەروونیەوە لە سێ بعد پێک دێ، لە سێ ڕەهەند پێک دێ. ڕەهەندی یەکەمیان بریتییە لە عەقڵ کە ئاماژەت پێکرد ئێمە جیا دەکاتەوە لە باقی زیندەوەرانی تر. ڕەهەندی دووەم هەڵچوونەکانیەتی کە چۆن ئەڵێی تایبەتە بە حەز و ئارەزوو ئەو شتانەی کە من مەیلم لێتی حەزم لێتی کە کۆمەڵێک سیستەمی ترین لە سیستەمی مەرکەزی دەماریدا process دەبن و دواتر حەز و ئارەزوو بۆ ئێمە دروست دەکەن. ڕەهەندی سێمیان بریتییە لە ڕەفتار، واتە عەقڵ و هەڵچوونەکان چۆن ئەڵێی بەرسیڤ دەبن، process دەبن، دواتر ئەو ڕەفتارەی لێ دروست دەبێت کە ئێمە کەسێک دەبینین بە شێوازێک مامەڵە دەکات کە دەناسرێتەوە بەو کەسایەتیەی. سەرەتا دەمەوێ چۆن ئەڵێی بە قسەی وتەیەکی چۆن ئەڵێ ئاڵتونی ئیمامی عەلی دەست پێ بکەم کە گرنگە ئاماژەی پێ بکەین و لە سایکۆلۆژیاشا لە دەروونناسیشا بناغەیەکی یان دەتوانم بڵێم تیۆریایەکی دەروونناسی لەسەر دامەزراوە. ئیمامی عەلی دەفەرموێ ئاگاتان لە بیرکردنەوەکانتان بێ. چونکە بیرکردنەوەکانتان دەبن بە قسەکردن، دەبن بە گوفتارتان، دەبن بە وتووێژتان لەگەڵ دەوروبەرتان، چونکە هەموو قسەیەک، هەموو وتووێژێک background ێکی بیرکردنەوەیی هەیە و ئاگاتان لە قسەکردنتان بێ، ئاگاتان لە گفتوگۆکانتان بێ، چونکە ئەم گفتوگۆیانە دواتر دەبن بە عەمەل، دەبن بە ڕەفتارتان. ئاگاتان لە ڕەفتارەکانتان بن، چونکە دواتر ئەو ڕەفتارە تۆی پێ دەناسرێتەوە، دەبێتە چۆن دەڵێ دەبێتە مەلەکی تۆ، دەبێتە کەسایەتی تۆ، تۆی پێ دەناسرێتەوە لەناو ئەو کۆمەڵگایە. بۆیە چۆن بیرکردنەوە دروست ئەبێ، یعنی ئەو بیرکردنەوەی کە ئێستا من هەمە لە کوێوە سەرچاوە دەگرێ؟ بەپێی زانستی دەروونناسی ئێمە بیر و باوەڕەکان دایک و باوکمان بۆمان دادەنێن هەر لە سەرەتاوە. هەر لە سەرەتاوە مەسەلەن دوای ئەوەی کە دەگەینە تەمەنی چوار ساڵی عەقڵی ئێمە وردە وردە لۆژیکی ئێمە گەشە دەکا، چونکە منداڵ هەتاوەکو دەگاتە تەمەنی چوار ساڵی. هەر لە دنیایەکی چۆن ئەڵێی خەیاڵیدایە. عەقڵ و مەنتقی وەکو پێویست گەشەی نەکردووە. شتەکان دەناسێتەوە، بەڵام دوای تەمەنی چوار ساڵی وردە وردە منداڵ ئەزانێ کە بیرکردنەوەکانی بە ئاڕاستەیەکیدا دەبا کە دواتر دەتوانێ ئەم بیرکردنەوانە وەسفی بکات. شتێک دەبینێ دەتوانێ بۆت بگێڕێتەوە، چیرۆکێکە دەتوانێ دووبارە ئەویش ئەوەی کە بیستوویەتی بە هەمان شێوە لە مێشکیدا save بووە و بیگەڕێنێتەوە. دایک و باوکمان بیروباوەڕەکانمان بۆ دروست دەکەن. بیروباوەڕەکانمان دەبن باوەڕەکانمان بۆ دروست دەکەن، دوای ئەو دەبێتە بیروباوەڕ و فکری ئێمە. ئەم باوەڕانە دایمە ئێمە سەیرەکەی ئەگەر دیقەتی ژیانی منداڵی خۆمانمان دابێ یان هەرزەکاری خۆمانمان دابێ هەتا ئەم لەحزەیەش کە تێیداین دایمە ئێمە دەمانەوێ لە ئاستی تەئیدی دایک و باوکمان بین. لە چوارچێوەی ئەو بازنەیەدا بین کە دایک و باوکمان پێمان دەڵێن و ئێمە جێبەجێی کەین. دواتر وردە وردە کۆمەڵگا کە دێینە کۆڵان، دێینە ناو مەکتەب، دێینە ناو فراوانتر بازنێکی فراوانتر کە کۆمەڵگایە، ئەو بیروباوەڕانە وردە وردە وەردەگرین، دواتر ئەمانە دەبن بە بیرکردنەوەی ئێمە. عەقڵ چۆن ئەڵێی گەورەترین کۆئەندامی جەستەیە یانی چۆن ئەڵێی پاشای جەستەیە پاشای هینە چونکە لەوێوە ئەمرەکان دەرەچن لەوێوە بیروباوەڕەکان کە پێشتر هەبوون بەراوردیان دەکات شیان دەکاتەوە ئینجا هەڵوێستێک دەنوێنێ هەموو ڕۆژێ مرۆڤ نزیکەی 600 هزار بیرکردنەوەی هەیە یعنی 600 هزار پرۆسی بیرکردنەوە دەکات ئەو بیرکردنەوانە بەشێکی زۆری لە عقلی نائاگای ئینساندا. عەقڵی نائاگای ئینسان و عەقڵی ئاگای ئینسان چییە؟ بە پێی تیۆریا دەروونناسییەکان ئێمە عەقڵمان لە دوو بەش پێک دێ، عەقڵێک کە عەقڵی وشیاری پێ دەڵێن، عەقڵێکیش کە پێی دەوترێ عەقڵی ناوشیار. عەقڵی وشیار ئەوەیە کە من ئێستا گفتوگۆ ئەکەم، ئاگام لە خۆمە و دەزانم کە دنیا ڕۆژە سەعات تەقریبەن نۆی بەیانییە، ئەمە عەقڵی بە ئاگای من وام پێ دەڵێ. بەڵام هەندێک شت هەیە لەوەتی من لە دایک بووم، بە تایبەتی لە تەمەنی چوار ساڵییەوە، ئەوەی کە وەرم گرتووە و ئەوەی کە ویستوومە لە ژێر تەئیدی دەوروبەر و بە تایبەتی دایک و باوکمدا بم، ئەمانە هەمووی لە عەقڵی ناواعی ئێمدا، ئێمەدا، لە عەقڵی ناوشیاری ئێمەدا خۆی چۆن ئەڵێی جێگەی خۆی کردۆتەوە. ئەگەر بیشوبهێنین، دەڵێ وەکوو کێوێکی سەهۆڵ وایە لەناو دەریایەکە بەشە بچووکەکەی دیارە. بەشە بچووکەکەی بریتییە لە عەقڵی وشیاری ئێمە. بەشە گەورە و زەبەلاح و هەزاران ئەوەندەی ئەوەی کە دیارە لە ژێر ئاوەکەدایە، ئەوە کە پێی دەوترێ عەقڵی ناواعی. ئێمە سەرچاوەی بیرکردنەوەکانی ئێمە هەمیشە لە کوێوە سەرچاوە دەگرن؟ لە عەقڵی ناوشیاری ئێمە سەرچاوە دەگرن چونکە لەوێ شتێک هەیە کە ئێمە چۆن ئەڵی پشتی پێدەبەستین زۆر باشە و هەموو ئەو بیرکردنەوانش کە بۆمان دروست ئەبێ لە سێ تەوەرای خۆی دەبینێتەوە ئەو بیرکردنەوانەی کە من هەمە دەربارەی خۆم من چۆن بیر دەکەمەوە دەربارەی خۆم وەکو ڕەگەز وەکو ئەو شکڵ و شێوەی کە هەمە وەکو ئەو تایبەتمەندی کە هەمە ئەو خاڵە بەهێزانەی کە هەمە ئەو خاڵە لاوازانەی کە هەمە ئینسان جۆرێک لە بیرکردنەوەکانی تایبەتە بەخۆی و جۆرێک بیرکردنەوەکانی تایبەتە بەخۆی و ئەوانی تر یعنی لەگەڵ کێ دەژی وەکو خێزان و لەگەڵ کێ ئیشەکا و لە شوێن لە کوێ دەژی و لە چۆن ئەڵێی لەگەڵ کێیا ئیشەکا بەشێک لە بیرکردنەوەکانی کە تووشی حاڵەتی خۆشحاڵی دەکا تووشی حاڵەتی ناخۆشحاڵی دەکا تایبەتە بەوەی کە communication لەگەڵ کێیا دروست دەکا پەیوەندی لەگەڵ کێیا دروست دەکا چونکە ئێمە لە یەکەم لەحزەی لەدایک بوونەوە ڕەفتارەکەین ڕەفتاری یەکەمی ئێمە گریانە دوای ئەوەی کە دێینە ئەم دنیایە و بەدەست خۆشمان نییە کە هاتوینەتە ئەم دنیایە و لە شوێنێکی ئەمینی گەرمی نەساردی support کراوی خواردن و تاریک و بێ ژاوەژاو نۆ مانگ لەو شوێنەدا ئەبین کە دێینە دەرەوە سەیرەکەین دنیایەکی پڕ لە ژاوەژاو، خواردن support کراو نییە وەکو پێشوو کە لە ناو سکی دایکمانا هەبوو. دوای ئەوە شوێنێک کە گەرم و ساردی و لەوان احتیمالی هەیە و لەحزەیە من زۆر زۆر سەرمان بێ. یەکەم feedback و یەکەم کاردانەوەی من دەستکردنە بە گریان. من لەو لەحزەیە کە لە دایک دەبم دەست دەکەم بە ڕەفتارکردن. و 95% یش بۆیە باسی ئەوە دەکەم 95% ی ڕەفتارێک ڕەفتارەکانی ئینسان بریتین لە ڕەفتاری پەیوەندی من لەگەڵ خۆم سەرەتا من لەگەڵ ئەوانی ترە بۆیە بەشێکی بیرکردنەوەکانی من تایبەتن بە من لەگەڵ ئەوانی ترە بەشێکی بیرکردنەوەکانی من تایبەتن بە من لەو شوێنەی کە دەژیم، بە من لەو سەردەمەی کە دەژیم. ئێستا 2025 شوێن سلێمانییە. شوێنێکی تر نییە. چۆن ئەڵێ ئەمانە هەمووی تەسیری هەیە لەسەر شێوازی بیرکردنەوەی من چونکە ئەمانە دواتر چۆن ئەڵێی شتێکم بۆ دروست دەکا کە من دەخاتە دۆخێکی خۆشحاڵ یان دۆخێکی ناخۆشحاڵ. باشە کاک دکتۆر ئەگەر بچینە سەر بیرکردنەوە ئایا بیرکردنەوە ڕێک ئەخرێت؟ بە تایبەتی ئێمە هەندێک کەسمان هەیە overthinking یان هەیە زۆر زۆر بیر ئەکەنەوە و گرفتیان بۆ دروست ئەبێ. بێگومان ئینسان وەکو وتم بیرکردنەوەکان جارێ بەشێکی زۆری وەکو وتم سەرچاوەکەی لە عەقڵی ناوشیاری ئێمەیە هەموو بیرکردنەوەیەک ئێمە دەبێ فلتەری بکەین بزانین ئەم بیرکردنەوەیە بە چ ئاقارێکدا دەمان بە. مەبەست ئەوەیە ببورە لە عەقڵی ناوشیارەوە بێتە عەقڵی وشیار لەوێ فلتەر لەوێ لەوێ لەوە عەقڵی وشیارەوە ئێمە دەبێ فلتەری بکەین چۆن فلتەری دەکەین ئێستا پێتان ئەڵێم. وەکو عەرزم کردی من جۆرێک لە بیرکردنەوە هەیە تایبەت بە خۆم مەسەلەن جاری وا هەیە من خۆم قیاس دەکەم بە کەسێکی تر بەڵێ بۆ نمونە من لەوانەیە خۆم قیاس کەم بە تۆیەکی چۆنەڵەی ڕاگەیان کارە ئەم تایبەتمەندیە لە خۆما هەیە من بۆ نمونە مامۆستام مامۆستایەتەکەی خۆم کاتێک کە دێم بیر دەکەمەوە لەوەی مامۆستایەتیەکە پیشەیەکی باش نییە یان پیشەیەکی باشتر هەیە لە مامۆستایەتی من دۆخێکی ناڕەحەتم بۆ دروست دەکا گرفتێکی ناڕەحەتم بۆ دروست دەکا وام لێ کە دایمە چۆن ئەڵێی لێدانی دڵم و شێوازی جەستەی من لە ڕووی بایۆلۆجیەوە دەکەوێتە ژێر کاریگەریەکی خراپەوە چونکە ئێمە دوو سیستەممان هەیە. سیستەمێکمان هەیە پێی دەوترێت سیستەمی سامپاتیک. سامپاتیک بە چی چالاک دەبێت؟ بەهۆی بیرکردنەوە نەرێنیەکان چالاک دەبێت. هەر کاتێک ئینسان بیرکردنەوەیەکی نەرێنی بۆ هات، ئیتر چ ئەو بیرکردنەوەی دەربارەی خودی خۆی بوو، چ ئەو بیرکردنەوەی دەربارەی خۆی و ئەوانی تر بوو کە پەیوەندیان لەگەڵدا هەیە، چ پەیوەندی هەبوو بەو زەمان و مەکانی کە من لە سلێمانی دەژیم لە هەولێر ناژیم لە پاریسیش ناژیم جاری وا هەیە کەسێک ڕەفیقێکی لە شوێنێکە تەلەفۆنێکی بۆ دەکا و خۆی بەراورد دەکا ئەو شوێنەی خۆی بەراورد دەکا بەو شوێنەی کە ئەو کەسە ئەو ڕەفیقەی تێدا دەژیێت وا دەزانێت کە ژیان لەوێ ئیتر بەهەشتە سەمپاتیک بە وشەی نەرێنی بە جوملەی نەرێنی بە message ی نەرێنی فەعال دەبێت. کاتێک کە فەعال دەبێت چالاک دەبێت لێدانی دڵ زیاد دەکات ماسولکە گرژ دەبێت شڵەژان بە دوای خۆدا دەهێنێت فشار بە دوای خۆیدا دەهێنێت لە ڕووی سایکۆلۆژیەوە لە ڕووی جەستەیشەوە چونکە ئەم هەموو حاڵەتێک کە ئێمە دەیبینین یەکسەر لە ڕێگەی کەناڵەکانی وەرگرتنەوە ئیتر چاوە، بینینە، بیستنە، هەموو ئەمانە پێنچ حاسەکەی کە ئینسان هەیەتی یەکسەر ئۆتۆماتیکی دەچێتە کوێ دەچێتە ناو مێشکی ئێمە مێشکی ئێمە بە کۆمەڵێک پرۆسسە ئەیبا دوایی جەستەی ئێمەش دەکەوێتە ژێر تەسیری ئەو بیرکردنەوانە بۆیە بەشێک لە نەخۆشیەکانی کە لە ڕووی دەروونیەوە هەن و دواتر دەبن دەبنە ئەساسێک دەبنە بنەمایەک دەبنە هۆکارێک بۆ نەخۆشی جەستە پێیان دەگوترێن نەخۆشیە سایکۆسۆماتیکەکە نامانەوێت باسی ئەوە بکەین بەڵام بە شێوەیەکی گشتی بیرکردنەوەکانی ئێمە کاریگەری لەسەر جەستەی ئێمە دەبێت. سیستەمێکی ترمان هەیە پێی دەگوترێت پاراسەمپاتیک. پاراسەمپاتیک بە چی چالاک دەبێت؟ بەهۆی بیرکردنەوەیەکی ئەرێنیەوە. چونکە ئێمە لە پاڵ هەموو بیرکردنەوەیەکی نەرێنیە شتێکمان هەیە کە جێگرەوەی ئەو بیرکردنەوە ئەرێنیەیە. چونکە من کە خۆم بەراورد دەکەم بە تۆ، من دەڵێم من مامۆستام و کەسێکی تر بۆ نموونە بازرگانە، بازرگانی حاڵەتێکی ئاوا خۆش و ژیانێکی ئاوا خۆشی هەیە، یەکسەر کاریگەری نەرێنی لەسەر جەستەی من دروست دەکات، کاریگەری نەرێنی لەسەر بیرکردنەوەکانی من دروست دەکات. بەڵام جێگرەوەی ئەوە چییە؟ جێگرەوەی ئەوە ئینسان بۆ نمونە قەدری ئینسان چ لە ڕووی دەروونیەوە چ لە ڕووی ئاینیەوە چ لە ڕووی فەلسەفیشەوە قەدری ئینسان بە پیشەکەیەوە نییە خۆی ئینسان لە بونیاددا کە دروست کراوە و خوای گەورە خوڵقاندوێتی ئینسان هەر بۆ خۆی کائینێکی پیرۆزە ئیتر پیرۆزی ئەو ئینسانە بەوە نییە کە کەسێک زێڕەنگرە کەسێک بازرگانە کەسێک تەکسی پێ کەسێک ڕاگەیانکارە کەسێک کە پزیشکە زۆر جاری وا هەیە پزیشکەکە لەوانەیە کەسێکی خراپ بێ. زۆر جاری وا هەیە بازرگانەکە لەوانەیە بازرگانێکی خراپ بێ بەڵام من پیشەکەم پیشەیەکی جوانترە باشترە چاکترە. دەکرێ ئێمە لەگەڵ هەموو بیرکردنەوەیەکا کە بۆمان دێ چۆن ئەڵێی فلتەری بکەین و نەهێڵین. ئەو قسەی پرسیاری جەنابت هۆنیا خان زۆر زۆر گرنگە ئێمە چکەوە یەکێکە لە تەکنیکەکانی چارەسەرکردنی بیرکردنەوە نەرێنیەکان ئێمە دەبێت فێری ئەوە بین کە چۆن بیرکردنەوە نەرێنیەکان دەگۆڕین بە بیرکردنەوەی ئەرێنی. بۆ خۆی مێشک کارێکی ئۆتۆماتیکی دەکا. مێشکی ئێمە یعنی ئەوە نییە بڵێ شتێک بێ لە کوێ حەزم لێ بێ ڕای دەگرم لە کوێ حەزم لێ بێ ڕاین ئیشی پێ دەکەم. خۆی مێشکی ئێمە ئەو کارێک کە دەیکات کارێکی ئۆتۆماتیکیە لەگەڵ هەموو ئەو شتانێک کە ئێستا من لەبەر چاومە هەمووی بە بێ هین بەس بینینەکە یەکسەر save ی دەکات جێگەیەک دەکاتەوە لە شوێنی خۆیان وەکو زانیاری هەڵی دەگرێ. ئەمە من ناتوانم قودرەتی ئەوەی لێ وەربگرمەوە کە ئەم شتە وەرنەگرێت و save ی نەکا چونکە زۆر جاری وایە دەڵێ زەحمەت نەبێ وەڵایی تۆم لە شوێنێکا بینیوە لەوانەیە بینی بێتت بەڵام بینینێکی چۆن ئەڵێ ڕاستەوخۆی ئاوێتە بوون نییە لە شوێنێکە کەسێکت بینیوە یان دەتەوێت مەسەلەن تەلەفۆنێ بکە یەکسەر تەلەفۆنەکە بێتەوە بابەتێکی ترە وەکو وتم بیرکردنەوەکانی ئێمە بیرکردنەوەیەکی عەشق مێشکی ئێمە پرۆسەکانی پرۆسەکی ئۆتۆماتیکین ئێمە هەمیشە مێشکی ئێمە حەزی لێ کە شتە ناخۆشەکان و نەرێنیەکان وەربگرێ بەداخەوە بۆیە ئینسانیش زۆر زۆر دەبێ ئاگای لە خۆی بێ و زۆریش جاری وا هەیە ناڕەحەتی دەکە مەسەلەن ئەگەر نمونەیەک بێنینەوە 30 ڕۆژ نان بخۆین لەو 30 ڕۆژە یان 30 سەفەر ئێمە بڕیار بێ 30 سەفەر بەیەکەوە بکەین لەو 30 سەفەرە 29یان سەفەری زۆر خۆش بن و زۆر چۆن ئەڵێی چێژمان لێ وەرگرت بێ یەک سەفەریان تووشی ڕووداوێک ببین مێشک ناچێتەوە سەر ئەو هەموو خۆشیانێک کە بیست بینیوتە و بیستوتە دەچێتەوە سەر ئەو ڕووداوی کە لە سەفرەیەکا لە سەفەرێکا بەسەرت هاتووە. ئەمە کەمیە بۆ مێشک بۆ مێشک ئەم حاڵەتە؟ نا خۆی مێشک بەو شێوەیە جا ئێستا پێت ئەڵێم بۆچی وایە. مێشک 29 ڕۆژ خواردنی خۆشی لە بیر نامێنێ یەک ڕۆژ خواردنێک کە سووتا بێ تامی ناخۆش بێ تامی سوێر بێ بە بیری دێتەوە ئێمە چی بکەین بۆ ئەوەی لەبەر ئەوەی ئێمە زیاتر ئەو شتانەی کە ئازارمان دەدەن لە بیرمان دەمێنێ. کەمتر ئەو شتانەی کە خۆشیمان پێ دەدەن، چێژمان پێ دەبینن، چێژیان لێ دەبینین، بە بیرمان دێتەوە. و مێشک بەو شێوەیە process، پرۆسەکانی خۆی دەکا. ئەی چی بکەین بۆ ئەوەی بتوانین ئێمە دۆخی مێشکی خۆمان لە حاڵەتێکی چۆن ئەڵێی بێکێشەی هاوسەنگی دەروونیدا بهێڵینەوە؟ دەبێ ڕای بهێنین. دەبێت تەمرینی پێ بکەین. تەمرینکردنەکە چییە؟ مەسەلەن ئەوە یەکێکە لە تەکنیکەکان کە ئێمە هەمیشە بە کەسانێک دەڵێین کە ئەم حاڵەتیان بۆ دروست دەبێت. مەسەلەن دەڵێ من قەت ناتوانم بچمە سەر ئەو حاڵەتەی کە پێشتر هەم بووە. نا وا نییە. من بۆ نمونە ئێستا ئەم بەیانە کە هەستاوم نانم خواردووە لەگەڵ نانخواردنە تەلەفۆنێکم کردو تەلەفۆنێکە ئەحواڵ پرسین بووە شتێکی باشە. نان خواردن لەگەڵ ماڵ کەسی بەرامبەر هەستاوێت هەستاوە ئەوەی منیش دەزانم بۆ خێ تەلەفۆنەکەم دوای ئەوە مەسەلەن لێرە لە پەیام دوو نەفرم بینی یان نەفرێکم بینی و گفتوگۆیەکم لەگەڵی کردووە گفتوگۆیەکی خۆش بووە قاوەیەکم خواردوتەوە دوای ئەوە ئێستا من دێم لەو بەرنمەیە بەشداری دەکەم مەوعیدێکم هەیە هەتا نیوەڕۆ ئەو مەوعیدەش مەوعیدەکە ئیشێکی باشە دوای ئەوە دوای نیوەڕۆ ئەچمە ئەو شوێنەی خۆم کە ئیشی تێدا دەکەم لەوێ چالاکیەک هەیە بەشداری چالاکیەکە ئەەکەم دوای ئەوە عەسر سەفەرێکی دەرۆم هەیە ئەم شتانە هەموو شتی ئەرێنین شتی باشن من بڕیارە ئەم شتانە ئەمڕۆ بکەم ئەم شتەکە کردم ئۆتۆماتیکی مێشک لەگەڵ ئەو شتانە تەعامول دەکا کە بەرکەوتنی هەیە من کە هەر ڕامهێنا لەگەڵ بیرکردنەوەیەک و چالاکییەک و چۆن ئەڵێی هەواڵێک و هەموو شتێک کە شتی ئەرێنین بەرکەوتنم هەبێ ئەو کاتە ئۆتۆماتیکی مێشکی منیش لەسەر ئەوانە ڕادێن لەسەر ئەوانە formal دەبن لەسەر ئەوانە چۆن ئەڵێی فۆرمێک وەردەگرێ کە زیاتر ئەو شتانە سەروکاری لەگەڵی هەبێ کە شتی باشن مەسەلەن من بەیانی دەمەوێت چی بکەم پێش ئەوەی بیر لەوە بکەمەوە کە شتێکی خراپم بەسەر هاتووە بیر لەو دە کارە ئەەکەم کە ئەمڕۆ ئەنجامم داوە هەموو شتی باش بوون ئەی بەیانی دەبێت چی بکەم بەیانی شەتا نیوەڕۆ ئەوم هەیە تا دوای نیوەڕۆ ئەوم هەیە شەویش ئەوم هەیە دایمە ئینسان بۆچی گرفتی بۆ دروست دەبێت لە بەتاڵیە زۆر جاری وەها گرفتە دەروونیەکان لە ئەنجامی بەتاڵیە دروست دەبن بۆیە ئێمەی چۆن ئەڵێ ڕاوێژکار. کاتێک کە کەسێک دەدوێنین یان گفتوگۆیەک لەگەڵ کەسێک دەکەین، یەکەمین ئیشی ئێمە ئەوەیە کە ئێمە ڕۆتینی ڕۆژانەی بۆ دانێین. چونکە عەمەل، کار زۆر زۆر گرنگە. ئینسان لە بەتاڵییە بیرکردنەوەی خراپی بۆ دروست دەبێت، لە بەتاڵییە 1000 شتی بۆ دروست دەبێت کە دواتر دەیخاتە دۆخێکی. بۆیە کورد وتوویەتی شەڕ لە بەتاڵی باشترە. هەر بۆ خۆی گلاسەر کۆڕەفتاری ئینسانی شوبهاندووە بە سەیارە. ئەوە لە مەتاڕا بۆی دروست بوو فکرێکە باسی چیرۆکەکەی دەکا کە یەکێک بووە لە ئێستا پێی دەوترێ باڵیۆزی ڕاوێژکاری دەروونی لەسەر ئاستی هەموو عالم لەسەر ئاستی هەموو دنیا تیۆریەکای پێی دەوترێ تیۆریای واقع دەرمانی ئیش لەسەر ئەم لەحزەیە دەکا کە تۆ تێیدای ئەڵێ کۆڕەفتاری ئینسان لە وەکو سەیارە وایە، وەکو تایەکانی سەیارە وایە، دوو تایەی پێشەوە ئەرک و فرمانێکی تایبەتیان هەیە، دوو تایەی دواوە ئەرک و فرمانێکی تایبەتیان هەیە، ئەو دوو تایەی دواوە شوێنکەوتووی دوو تایەی پێشەوەن. دوو تایەی پێشەوە یەکێکیان بریتییە لە بیرکردنەوە کە باسی دەکەین ئێستا ئێمە خەریکە گفتوگۆی لەسەر دەکەین و تایەی دووەمیان بریتییە لە کردار. بریتیە لە حاڵەتی جوڵەی فیزیکی، من لە ماڵەوە هەتا سەعات یانزە ناخەوم، دێم لێرە بەرنامەیەک پێشکێش دەکەم، کارمەندێکم، یەکێکە کامێرەمانە، یەکێکە لە پشتی ئەم ستۆدیۆیە خەریکی دەرهێنانە، یەکێکە پەخش دەکا، ئەمە ئیشکردنە، ئیشکردن ئارامی دەدا بە جەستە، ئارامی دەدا بە ئیشکردن، ئارامی دەدا بە دەروون، ئارامی دەدا بە بیرکردنەوەکانی ئێمە. ئێمە کاتێک کە دوو تای پێشەوە دەست ئیشەکەن، ئیشەکانیان ئیشی باشن، مەسەلەن بیرکردنەوە بیرکردنەوەیەکی چاکە، بیر لەوە دەکاتەوە کە چ کارێک بکا، ئەم دووتایی پێشەوە، دووتایی دواوەی بەدوای دێ کە یەکێکیان بریتییە لە حاڵەتی ئیحساسی ئەو کەسە، هەستەکانی ئەو کەسە، تایی دووەمیان بریتییە لە بایەلۆژی و فیزیکی ئەو جەستەی کە ئینسانەکە لێی پێکهاتووە. هیچ کاتێک ئێمەی دەروونناس وەکو پسپۆر نایەین دەستکاری ئیحساسی ئەو کەسە بکەین توخوا ئەوەشت بەسەر هات ئەم حاڵەتە ئیحساسانە نایەین بەرسیف بکەین و وتوێژی لەگەڵ بکەین و گفتوگۆی لەگەڵ بکەین چونکە ئیشی ئێمە لەسەر بریتییە لە ئیشکردن لەسەر بیرکردنەوەکانی لەسەر کارکردنەکانی ئەگەر ئەم دوانەی پێشەوە ئەم دوو تایی پێشەوە چارەسەر بوو دوو تایی دواوەشی بە ئۆتۆماتیکی چارەسەر دەبێ و گرفتی نامێنێ چونکە ئیحساسی ئێمە بەهۆی بیرکردنەوەکانی ئێمەیەوە تێک دەچێت. بایەلۆجی و تەنی ئێمە، جەستەی ئێمە بەهۆی بیرکردنەوە و کارکردنەوە تێک دەچێ، ئەگینا لە خۆیەوە تێک ناچێ. لە خۆیەوە خانە هین نابێ، خانە تێک ناچێ. خانە بەهۆی ئەو ڕژێنانە تێک دەچێ کە ئێمە لە مێشکی ئێمەدا، لە سیستەمی مەرکەزی دەماری ئێمەدا بەهۆی بیرکردنەوە خراپەکانی ئێمە دروست دەبێ. ئەمانەش حاڵەتی هەیە گەر کەسێک زۆر زۆر لە ئاستێکی خراپدا بوو بەهۆی دەرمان چارەسەر دەکرێ، دواتر کە هاتە حاڵەتی گفتوگۆ بە گفتوگۆ چارەسەر دەبێت. دەست خۆش بێ ئێمە کاتمان هیچ نەماوە بەڵام هەر یەک قسە ئەکەم ئەوەی کە جەنابت فەرمووت بە نموونە ژیانی خۆت باس کرد ئەمڕۆ ئاوە ئاوە من ئەمانە ئەکەم ئەوەی کە پێی وترێ سەدمە ئەوەیە کە هیچ حسابێکی بۆ هیچ شتێکی دیکە نەکردووە کە لەپڕ شتێ ڕووئەیا کەسەکە شۆک ئەبێ وەکو بڵێی هەولێری وتەنی سرکێتی عەقڵی یەکسەر shutdown ئەبێ وەکوژێتەوە بۆیە حاڵەتی وای بەرچاو نەگرتووە بۆیە تووشی ئەو بابەتە بێ زۆر بەڕێز دکتۆر ڕەسوڵ ئیبراهیم پسپۆڕی دەروونناسی گشتی سوپاس بۆی کە لەم تەوەرە لەگەڵمان خۆشحاڵ بووم سەرکەوتوو بن. بەخێر بێیت.